بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت ژیانی ئەولیا گەورەکانی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه و آله وسلم ژیان بەسەر ئەبەین. یەکێک لەو پیاوە زۆر گەورانەی کە ناو و ڕەنگی هەتاوەکو ئێستا ماوە، بۆنی کەلیماتەکانی لە ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیه وسلم ڕەنگ ئەداتەوە دەنگ ئەداتەوە، بریتیە لە جەحدەری کوڕی دەلف یان جەعفەری کوڕی دەلف، هەردوو قسەکە هاتووە، بەڵام بە ناوەکەی زۆر مەشهور نییە لە جیهانی ئیسلامیە، بە کونیەکەی مەشهورە بە ناوی ئەبوبەکری شبلی. لە کوردەواری خۆمانا جاران ئەبوبەکری شبلیمان ئەخوێندەوە و زۆر کات لە خزمەت مامۆستایانە کە بیستوومە مناڵ بووم هەر بە ئەبوبەکری شبلیان خوێندوەتەوە، بەڵام کە تەحقیق ئەکەی ورد ئەکەیتەوە ئەبوبەکری شبلیە باءەکە سکونی هەیە، ناویان لێناوە ڕەیحانە المومنین، ڕێحانی ئیمانداران، ڕێحانە بۆنخۆشەکەی ئیمانداران ئەم پیاوەیە. ئەم پیاوە لە ئەسڵا تورکە، خەڵکی شبلیەیە لە ئیقلیمی خۆراسان کە لە ئەسڵا تورکیە، بەڵام لە سامەڕاء لەدایک بووە، لە عێراقا لەدایک بووە. باوکی پیاوێکی زۆر گەورە بووە، لە نزیکی خەلیفە بووە، الموفق باللە، لە زەمەنی عەباسیەکانا بەرپرسی هەموو ئەو کاربەدە ئەو حەرەسانە بووە کە لەناو قەسری خەلیفەیا بوون، ئەم بەرپرسیان بووە باوکی. خاڵیشی پیاوێکی زۆر گەورە بووە، لە ئیسکەندەریە بووە لە میسر، ئەمیر الئومەرائیان پێوتووە و خزمەتێکی زۆر گەورەی کردووە لەو زەمەنە و فەترەیەکیش ئەم ئەبوبەکری شبلی لە ماڵی ئەوا بووە. تەبعەن ئەبوبەکری شبلی لە ناو تەڕەف و ژیانێکی خۆشا ژیانی بەسەر بردووە، لە ناو لەگەڵ کوڕە ئەمیر و کوڕە خەلیفە و لە ناو ئەم پێڕا گەورە بووە، دروست بووە. بۆیە لە ڕووی تەعلیمەوە مستەوای تەعلیمی ئەم پیاوە زۆر زۆر بەرزە، لە ئاستێکی زۆر گەورا بووە، فەترەیەکی زۆریش خزمەتێکی زۆر گەورەی کردووە، فەترەیەک والی بووە لە دەنباوەند لە جیبالی خۆڕاسان، مودەتێک ویلایەتی بەسڕە ئەو بردوویەتی بەڕێوە. بۆیە لە حەدیثی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم یەکە لە ناوە دیارەکان لە سەنەدەکانە و لە عەینەن لە فیقهی مەزهەبی ئیمامی مالیکیشە پیاوێکی زۆر عەزیم، واتە هەم فەقیهە هەم موحەدیث لە هەردوو تەڕەفەکەوە. حەتا ئەبو عەبدوڵڵای ڕازی ئەفەرموێ ئەوەندە عیلمی زۆر بوو لم أر في الصوفیة أعلم من الشبلی، ئەفەرموێ لەناو سۆفیەکانا هیچ کەسێکم نەبینیوە بە ئەندازی شبلی عیلمی زۆر بێت و عالم بێت. ئەم پیاوە کۆمەڵێ شێخی گەورە گەورەی هەبوون، تەبعەن لەناو ئەم سەڵتەنەت و گەورە هەستەکا دڵی مورتاح نییە، هەستەکا هەندێ جار فێڵ ئەکرێ لە خەڵکی موسڵمان، هەندێ جار لەو ئەچێ زیادەڕەوی بکرێ لە حەقی کەسێکا، حوکمی خوا بە چاکی جێبەجێ ناکرێ، بۆیە حەز ئەکا. ئەمە تەبعەن زەمەنی خیلافەتی موسڵمانان، ئەمە ساڵەکانی 247 ئەم لەدایک بووە، حساب کە نزیکی سێ سەتەکان ئەم قسانە عەرزتان ئەکەم، لە سێ سەتەکانی هیجریە ئەم پیاوە دڵی لەناو سوڵتەیا هەڵ ئەکەنرێ لە سوڵتە. پیاوێک ئەبینێ بە خێر بە ناوی خێڕ النەساج، یەکێکە لە پیاوە زۆر گەورەکان، وەلیەکە لە وەلیە زۆر گەورەکان، کە ئەچێتە خزمەتی پێی ئەڵێ، ئەڵێ کە من دڵم هەڵکەنراوە لەم کاروبارەی خۆم. ئەویش ئیشارەتی پێ ئەکا، پێی ئەڵێ بچۆرە بەغدا، جونەیدی بەغدادی هەیە، ئەو گەورەی ئەم زەمانەیە، بچۆرە خزمەت ئەو. کە ئەچێتە لای جونەیدی بەغدادی، ئەم پیاوە گۆڕانکاریەکی زۆر گەورە بەسەر حەیاتیا یەت، واز لە هەرچی ئەمارەت و پارە و سەروەت و سامان و داهات و هەمووی ئەهێنێ، یەت دەسەکا بە نوسوک و عیبادەتێکی زۆر گەورە. جونەیدی بەغدادی ئەینێرێتەوە بۆ سەر کارەکەی، بەڵام فەترەیەکی کەم لەوێ ئەبێ، هەم ئەگەڕێتەوە، تەحەمول ناکا، ئەکەوێتە باری خواناسیکی زۆر گەورە. حەتا جونەیدی بەغدادی بە موریدەکانی ئەڵێ، ئەڵێ لا تنظروا الی ابی بکر الشبلی بالعین الذی ینظر بعضکم الی بعض، وا سەیری شبلی مەکەن کە هەریەکەتان سەیری ئەوی ترتان ئەکا، بەو شێوازە مەکەن، فانه عین من عیون اللە، ئەفەرموێ وا ئەبینم کە ئەم ئەبوبەکری شبلیە چاوێک بێ لە چاوەکانی خوا لەسەر زەویە، بۆیە زۆر ئیحتیرامی بگرن. ئەبوبەکری شبلی لە تەریقەی تەسەوفە تەریقەیەکی زۆر تایبەتی خۆی هەیە. تەبعەن چۆن ئینسان سەرخۆش ئەبێ و پێی ئەڵێن سەکران لە زمانی عەرەبی یانی بێ ئاگا، ئەمانە هەندێ جار لە پلەی خواناسییا گەیشتوونەتە حەدێک کە ئاگایان لە لاشەی خۆیان هیچ نەماوە. یانی ئێمە جاری وا هەیە لە مێژوو ئەخوێنینەوە کە یەکێک لە پیاوە گەورەکان، تابعین، ئەفەرمێ ویستیان قاچی ببڕنەوە، فەرمی با بچمە ناو نوێژەوە جا قاچم ببڕنەوە، چونکە ئاگای لە خۆی نامێنێ. ئەم حاڵەتە لەناو ئەوبەکری شبلیە زۆرە و زۆریش قسەی لەسەر کراوە لەسەر ئەوەی کە حاڵەتێکیە بەسەر ئەم پیاوە هیچ ئاگای لە خۆی نامێنێ. بۆیە ئەوبەکری شبلی لە باسی حوبی خوایە ئەفەرمێ حوبی خوا لە پلەیەکی زۆر گەورایە، ئەڵێ ئەگەر ئێمە ئینسان ئینسانەکان یەکترمان خۆش بێ، ئەڵێ هەندێ جار تەجاوز ئەکەین ئاگامان لە یەکتر خۆمان نامێنێ لە پێناوی دۆستەکەمانە. ئەفەرمێ جاری وایە ژنێکە لە پێناوی پیاوێکا، پیاوێکە لە پێناوی ژنێکا، دوو هاوەڵن پێکەوە. نموونەیەک و چیرۆک و داستانێک باس ئەکا ئەفەرمێ دوو ڕەفیق هەبوون لە کەشتیەکا بوون. ئەفەرموێ یەکیان کەوتە خوارەوە خەریک بوو بخنکێ، ئەڵێ دووەمیش خۆی خستە خوارەوە بە دوایە، ئەڵێ دوای هەرچۆنی بوو دەریان کردن، یەکەمەکە پێی وت، وتی باشە ئەو من خەریک بخنکێم تەواو بووم تۆ بۆ هاتی؟ وتی ئاخر هەستم ئەکرد کە تۆ منی کاتێک کە لەناو دەریاکایت و ئەخنکێی. ئەفەرموێ لە بەینی ئینسانەکانا مەحەبەت ئاوا بێ، ئەبێ لەگەڵ خوایا جل جلالە چۆن بێ؟ ئەبێ ئینسان چ توانەوەیەکی هەبێ لە حزوری خوایا، چۆن مامەڵەکا؟ بۆیە جونەیدی بەغدادی ئەفەرموێ ئەفەرموێ ئەو سەکرانیەتەی ئەو بێ ئاگایەی کە ئەبوبەکری شبلی تێکەوتوو ئەفەرموێ ئەگەر خوای گەورە ڕەحمی پێ بکات و لەوە دەربچێتە دەرەوە هەموو جیهانی ئیسلامی ئەبێتە تەڵەبە و قەرزاری ئەم پیاوە ئەبێ ئەوەندە پیاوێکی گەورە ئەبێ لە باری ڕۆحا لە باری عیلم و زانست و زانیاریە. عەلی کوڕی عیسا یەکێک بووە لە وەزیرەکان ئەفەرمێ جارێک لەگەڵ ئەبوبەکری شبلیە بوو بە دەمەقاڵەیان، بەڵام ئەبوبەکری شبلی لەبەرئەوەی پشتی هەبوو خاڵی لەولا ئەمیرولئومەرا بوو باوکی دەسەڵاتدار بوو زۆر نەیان ئەتوانی دەست بێننە ڕێی، ئەفەرمێ ڕووی کردە ئەبوبەکری شبلی پێی وت وتی من بیستوومە وتووتە كل صديق لا يكون له معجزة كذاب وتوتە هەر کەسێک کە لێرە معجزە بە مانای کەرامەتە، کەرامەتی گەورەی نەبێ یەکێک لەمانەی کە ئیدعای تەسەوف و ویلایەتەکە ئەوە درۆزنە. وتی ئادەی بزانم هی تۆ چییە؟ شبلی تۆ حیچت نییە. ئەڵێ ئەویش فەرمووی موافقة الله في أوامره ونواهيه من یەک شتم هەیە موافقەی ئەمرەکان و نەهیەکانی خوا جل جلاله لە کوێیان نەهی لێکردم وەستاوم لە حەیاتی منا نەهیە بدۆزەرەوە کە کردبێتم لە حەیاتی منا ئەمرێ بدۆزەوە کە فەرامۆشم کردبێ. سەیری ئەو جورئەتە کە یانی ئەمرێکی خوا نەبێ هەموویت کردبێ نەهیەک نەبێ هەر هەمووی خۆ لێ پاراستبێ ئەفەرمێ لە ڕیوایەتێکا وتی معجزەتی أن تحضر خاطري في حال صعودي وفي حال سكري لە هەردوو حاڵەکەی ئەو کاتەی ئاگام لە خۆمە ئاگام لە خۆم نیە هەردوو حاڵتەکان فلا يخرجان عن موافقة الله هیچیان بێ فەرمانی خوا نین بۆیە لەگەڵ ئەو عیلمە ظاهریە هەردووکیان پێکەوە ئەم بابەتە بابەتێکی قوڵە لە مەسەلەی تەسەوفا، لە مەسەلەی تەزکیەی و تەربیەی نەفسا، ئینسان کە قاڵ ئەبێتەوە لە پەروەردەی خۆیا پلەبەندیەکی زۆر گەورە ئەبڕێ، ئەگاتە ئاستێکی زۆر زۆر گەورە، ئەتوانێ هەندێ جار پلەی زۆر خواناسی زۆر بە قوڵی ببڕێ، زۆر بەرز ببڕێ. ئەمانە ئەفەرمێ حەزیان نەئەکرد پێشنوێژی کەن، حەزیان ئەکرد دائیم مەئموم بن، ئەڵێ لە پێشنوێژی ئاگایان لە خۆیان نەئەما لە نوێژا. ئەڵێ زۆر کات نوێژەکە سوجدەیەکی ئەوەندە درێژە بۆ خەڵک وەڕەس ئەبوو لێیان ئەڵێ بۆیە دائیمە پێش نوێژیان نەئەکرد لە دوای خەڵکەوە ئەوەستا لەبەر ئەو حاڵەتە تەزکیە تەربیەی کە هەیان بوو لە ڕۆژوویانە لە نوێژیان لە ذیکریانە لە وەستانیان لە بەردەم خوایە حضوری خوایە جل جلاله ئەمانە زۆر قەریبن لە عەهدی پێغەمبەر صلی اللە علیە وسلم و لە ئاستێکی زۆر بەرزان بۆیە ئەفەرمێ هەر یەکێک لەمانە لە پلەیەکی زۆر بەرزی خواناسی و تاعەت و عەبدایەتیا مامەڵەیان ئەکرد ئەمانە کەلیماتەکانیان زۆر گەورەن جارێک پرسیارەکەن لە ئەوبەکری شبلی ئەفەرموون ئینسان چۆن ئەبێتە موریدێکی ڕاست طبعا لە فکری تەسەوفا مورید و موراد هەیە موراد خوایە جل جلاله موریدیش ئینسانەکانن کە بەرەو لای ئەو ئەڕۆن ئەفەرمێ فەرمووی اذا استوت حالاته في السفر والحضر والمشهد والمغیب کاتێک ئەبێتە موریدێکی ڕاستگۆ بۆ خوا جل جلاله ئەو کاتەی حاڵەتی سەفەر و حەزەری ئەو کاتەی خەڵک ئەیناسێ نایناسێ ئەو کاتەی خەڵک چاوی لێیەتی چاوی لێ نییە بە ئاشکرایە پەنهانە هەر هەمووی وەکو یەک بێ مساوی بێ لە کاتی پەنهانە خەریکی فێڵکردن و خۆ خەڵەتاندن نەبێت لە کاتی ئاشکراشە پیاوێکی ساڵح وەکو عەرەب ئەڵێن من الظاهر هەڵڵا هەڵڵا ومن الباطن یعلم اللە. لە ئاشکرایە پیاوێکی زۆر ساڵح و لە بنەشەوە کەس نەزانێ. وەک شێخ ڕەزا ئەفەرمێ بە ظاهیر سپی ئەمما لە باتینە ئەفەرمێ وەکو بنی قازە ڕەش و پیس و ملەوەث وەک بنی قازانە ئەم ڕیشە. ئەفەرمێ زەمی شێعەلی ئەکا لە زەمەنی خۆیا تەبەن شێعەلیش بەو بەو کەیفیەتە نییە بەڵام شێخ ڕەزا زۆر توندە بەرامبەری ئەڵێ بە زاهیر سپی ڕیشەکە بەڵام لە باتیندا ڕەش و پیس و ملەوەث وەک بنی قازانە ئەم ڕیشە. بە زاهیرا ئینسان ئەکرێ خۆی جوان کا خۆی ئەوپەڕی جەماڵ پیشان بدا خۆی بە پیاوێکی خاس و زۆر بەڵام لە باتینا گرنگە ئینسان چەنێک ڕێکە بۆیە ئەفەرمێ موریدی حەقیقی ئەوەیە زاهیر و باتینی وەکو یەک وایە. ئەفەرمێ ئاگات لێبێ ئەمین نەبی لە نەفسی خۆت هیچ کاتێک ئەمین نەبی لە نەفسی خۆت و وابزانی هیچ نەهێشتۆتەوە تەواو نا ئەبەدەن ئەفەرمێ لا تأمن على نفسك وإن مشيت على الماء ئەگەر خوای گەورە ئەوەندەی کەرامەت پێدا بەسەر ئاوا ڕۆشتی بە ئاسمانە فڕیت ئەمین نەبی لە نەفسی خۆت حتى تخرج من دار الغرور إلى دار الأمن والأمان حتا وەکو لە داری غرور ئەم دنیای ڕزگارت نەبێ بچیتە ئەو دوای مردنت لەوێ ئارام بووی ئینجا ئارامی ئەگەر نە ئارام نیت ئینسان وا نەزانێ هیچی نەهێشتۆتەوە دوو سێ ڕکعات نوێژەکا و شەو نوێژێک ئەکا و دوو دوعای خێرەکا پێی وابێ ئیتر حەچی شتە تەواوی کردووە نا بەعەکسەوە ئینسان جاری وا هەیە کە ئەگاتە پلەیەکی قوڵی خواناسی ئینجا زیاتر لە خۆی ئەترسێ ئینجا ئەترسێ خوای گەورە ئینتیقامی لێ بکا ئێمە تەسەور کەن تەوبەی عەوامی خەڵک شتێکە تەوبەی خەواص شتێکی ترە تەوبەی خەواصی خەواصی شتێکی ترە تەوبەی عەوام ممکنە لە گوناه بێ تەوبەی خەواص لە عیبادەت بێ تەوبەی خەواصی خەواص لە ئیخلاصە ئایا چەند ئیخلاصی بووە لە پێناوی خوا لە عیبادەتیش نییە ئیخلاصەکەی تا کوێ بووە تەوبەی لەسەر ئەکا بۆیە ئەم پلەی خواناسیانە زۆر بەرزە چەنێ ڕۆ ئەچی هێشتا پلەی زیاتر ماوە کەسی زیاتر ماوە لە پێشتەوە لە باسی بەهەشت و بینینی خوایە جلجە و ڕەزامەندی خوایە ئەفەرمێ خەڵک لە ناو بەهەشتا دوو بەش هەندێکیان عەبدن لەوێ هەندێکیان مەلیک ئەفەرمێ ئەوانەی کە عەبدن ئەو کەسانە کە بەهەشت ڕازی بوون ئەفەرمێ ئەوانەی کە مەلیکن لەسەر زەویە دڵیان لای خوا نەبێ ئیقرار ناگرن ئەم ئایەتە موبارەکە ئەفەرمێ فی مقعد صدق عند ملیک مقتدر ئەفەرمێ هەندێک لەمانە شوێنی صدقیان گرتووە لە لای خوا نەبێ جل جلاله ئۆقرە ناگرن لە ناو بەهەشتیشا ئۆقرە ناگرن عەرزم کرد من پێشتر کە ئەو فکرێکی تەسەوفیە ئایا ئینسان بۆ عەبدایەتی ئەکا ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای بە تەفسیل جوابی ئەم شتانەی داوەتەوە لە لە مەدارج السالکینەکە باسمان کردووە کە ئینسان بۆ بەهەشتیش کارکە هەر ئەکاتە بۆ خوا کاری کرد چونکە ئەم کارەی کە ئەیکات تۆزقاڵێکە و بەهەشتێکی هەتاهەتایی هەر لەبەر خاتری خوا بووە جل جلالە. نەخۆشیەکمان هەیە پێی ئەوترێ نەخۆشی فەترە. نەخۆشیەکمان هەیە پێی ئەوترێ نەخۆشی فەترە. نەخۆشی فەترە نەخۆشیەکی زۆر زەحمەتە ئینسان لە کاتی عیبادەتا لە پڕ ئەکەوێت لە عیبادەت. ئەم حاڵە لە باسی عیبادەتە ئەبێ زۆر هوشیار بین لەسەری ئەویش ئەمەیە کە لەو کاتەی گەرمەی عیبادەتیەتی هێواشە بێتەوە لە پڕ تااقەتی نامێنێ نوێژەکانی تااقەتی نامێ ڕۆژ و لە هەموو شتێکەکەوێ سنت لە زیکرەکان ئەکەوێ تەمەڵ ئەبێ ئەفەرمێ مرید بە حیاتی فترەی بەسەرا نایە ئەو کەسەی کە بگاتە پلەی موریدی و پلەیەکی وەها کە خودابین بێ ئەبەدەن ئەفەرمێ ئەم ئەم نەخۆشیە ڕووی تێ ناکا. شاعیرێکی زۆر گەورە بووە تەبعەن شعرەکانی زۆر زۆرن و بەدەم خەڵکەوە نەقڵ کراوە جار بە جار شعری زۆری ئەو نەقڵ کراوە ئەفەرمێ والهجر لو سكن الجنان تحولت نعم الجنان على العبيد جحيما ئەفەرمێ ئەگەر هەجری خوا و دووری لە خوا لەناو بەهەشتیشا بێ بەهەشت بۆ کەسی ئیماندار ئەبێتە جەحیم و جەهەنەم. ئەفەرمێ والوصل لو سكن الجحیم تحولت نار الجحیم علی العبید نعیما ئەگەر گەیشتن بە خوا جل جلاله لەناو جەهەنەما ئینسان دەسی کەوێ ئەوەندە لە زەحمەتا بێ ئەو ئاگری جەحیم و ئەو ئاگری جەهەنەمە بۆ ئەو ئەبێتە نەعیم و بەهەشتێکی زۆر گەورە واتە لە هەر حاڵێکا هەی لە ژیانا لە هەر شێوازێکا هەی لە ژیانا بزانە کە تۆ ئەگەر وەسڵت لەگەڵ خوایە هەبوو تۆ بردووتەوە وەسڵت لەگەڵ خوایە نەبوو تۆ دۆڕاندووت وەڵاهی لێرە کام شوێنەت زۆر باشە کام مەڕموقە چیت هەیە چیت نییە هەمووی هەموویت هەبێ هەموو سەرزەوی هی تۆ بێ کە لەگەڵ خوایە وەسڵت نەبێ و پێگەیشتنت نەبێ و نەگەیشتبیتە حزوری ئەو وەکو وایە لەناو جەهەنەما بی. ئەگەر لێرە بتخەنە ناو ئاگرەوە، ئەگەر وەسڵ لەگەڵ خوایە هەبێ ئیبراهیم ئاسا تۆ لە ناو بەهەشتای. جارێ پرسیاریان لێ کرد وتیان ئێمە دوعا ئەکەین گیرا نابێ، خوای گەورە لە قورئانا فەرموویەتی ادعونی استجب لکم، فەرمووی ئاخر نازان دوعا بکەن، ادعونی بلا غفلة استجب لکم بلا مهلة، ئێوە بە بێ غەفڵەت هاوارم لێ بکەن منیش یەکسەر ڕاستەخۆ جوابتان ئەدەمەوە. ئەفەرموێ ئایەتەکە هەر ئەمە نییە تۆ دەسێ بەرزکەیت و هاوارکەی، بە دڵ بە ڕۆح ئەبێ لە خوا هاوارکەی. فەرموویان پرسیاریان لێ کرد وتیان زوهد چییە؟ فەرمووی تحویل القلب الى الاشیاء من الاشیاء الى رب الاشیاء. فەرمووی زوهد ئەمەیە با ئەشیات هەبێ، هەموو سەرزەوی هی تۆ بێ، تۆ هەر زاهیدی مادام دڵت وابەستەی شتەکان نییە، دڵت وابەستەی خوایە جل جلاله ڕەبی ئەشیاء، پەروەردگاری شتەکانە. ئینسان جاری وا هەیە شتێکی ئەبێ خۆی لێ ئەگۆڕێ، ئینسان قەت نابێت دڵی بە شتەکانەوە بەسێ، ئەبێ دڵی بە خوای شتەکانەوە بەسێ. ئەمە حەقیقەتی زوهد و پێگەیشتنی زوهدە. لە ساڵی 334 وەفاتەکە، 87 ساڵ عومر ئەک. ئەم 87 ساڵە غەیری زەمەنی گەنجەکەی و سوڵتانیەتەکەی لێ دەرکە، پیاوێک لە سەڵتەنەتێکی گەورە، ئیتر هەموو کەلیماتەکانی، وشەکانی، تەعبیرەکانی هەمووی لە پێناوی خواناسیایە. زۆر شعری گەورە گەورە هەیە. لە شعرێکە ئەفەرمێ کەم نادەتی الدنیا علی ئەهلیها لو أن في العالم من يسمع. چەند جار دنیا هاواری کرد بەسەر خەڵکەکەی خۆیە، ئەی هاوار کەسێک هەیە ببیسێ؟ کەم واثق بالعمر واڕیته. دنیا هاوارمان لێکا، چەند کەس هەبوو بە عمری خۆی زۆر متمانەی هەبوو، پێی وابوو عمری ئیتر ئەمێنێتەوە. دنیا ئەڵێ من ئەوم داشاری، ئەوم شاردەوە. وجامع فرقت ما يجمع. و چەند کەس هەبوو هەر شتی کۆ ئەکردەوە، کۆ ئەکردەوە، وهام لێ کرد کە شتەکە لەژێر چنگی پەرچ و بڵاو بێ، هەموو ئەوی کۆی کردبوویەوە، هەمووی بە میرات و بەوانە، هەمووی تەفر و تونابوو، ڕۆشت، هیچی نەما. بۆیە ئەفەرمێ لە کۆتایی عومریا هەمیشە ئەم شعرانەی ئەخوێندەوە. دنیا ئەبێت چی بێ؟ من ناڵێم دنیا لە دەستی موسڵمانان نەبێ، نا، دنیا لە دەستی موسڵمانە بەس لە دڵی موسڵمانان. موسڵمان خاوەنی جوانترین ماڵە، جوانترین سیارەیە، جوانترین کۆشکە، جەنگی ناو بازار موسڵمان ئەیکا، بەڵام قەت ئەم سەروەت و سامان و داهاتە لە دڵیانە ناسیویەتی، زانیویەتی ئەمە شتێکی کاتییە، ئەمڕۆ لەبەر دەستی ئەمایەوە بەیانی خوا ئەزانێت لای کێیە و چۆن تەفرەقە ئەبێ و لە لای کێ ئەبێ. هەمیشە ئەم کەلیماتانە ئەبنە نەشتەرگەریەکی زۆر گەورە بۆ ئێمە، بۆ تێگەیشتنێکی زۆر گەورە لە حاڵی خۆمان. لەش ساغیمان ئێمە خاوەنی نین، پارە و داهاتمان خاوەنی نین، گەنجێتیمان خاوەنی نین، کورە عومرمان خۆمان خاوەنی نین. هەمووی خوایەک خاوەنێتی. دەبا پەیوەندی لەگەڵ خوایەکی وەهایە ببەستین لەعل کەمێک لەم ئازارانەی ژیانمان کەم ئەبێتەوە و دەروونەکەمان ئاسوودە ئەبێ. خوایە لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێینەوە، بە ڕەحمەت و بەزەیی خۆت ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە. خوایە بۆ خاتری گەورەی خۆت ئیمانمان سەلامەت کە، دامەزراومان کە، ڕۆحمان ئاسوودە کە، بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە، دڵمان پەیوەست کە بە خواناسیەوە، بە دینداریەوە، بە تاعەتەوە، بە عەبدایەتیەوە، یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە هەر گوناهێ کردوومانە لێمان خۆش بە، هەر کەمتەرخەمیە کردوومانە خوایە عەفومان کە. تو گەورەی خۆت خوایە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، دڵمان خۆش کە بە خواناسی و تاعەتمان یا رب العالمین. ئیلاهی بەخوا تۆ خۆت شاهیدی کاتێ لە خزمەت کەلیماتی ئەم پیاوە گەورانە ئەوەستین شەرمەزاریەکی زۆر گەورە دامان ئەگرێ کە ئێمە نامان زانیوە عەبدایەتیمان چۆن بکەین، خواناسیمان چۆن بکەین، تاعەتمان چی لێ بکەین. پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، بە ڕەحمەت و کەڕەمی خۆت، بە گەورەیی خۆت، یا ئەکرەم الئەکرەمین، لەگەڵ ئەم گەورە پیاوانە حەشرمان کە، لەگەڵ ئەمانە کۆمان کەرەوە، تو گەورەی خۆت لە کەلیماتی ئەوان ئیسفادەمان پێ بگەیەنە. پەروەردگارا ئەم ڕەمەزانە قەرارمان دا لە خزمەتی ئەم پیاوە گەورانە بین هەتاوەکو چاک و ساڵح بین، تاوەکو دروست بین، تاوەکو لەم زەمەنی بێ سەری و بێ کەڵکیەمانا خوایە تۆ بە هانامانەوە بێی، دەی تو گەورەی خۆت خوایە بە هانامانەوە وەرە، دروستمان کە بۆ خزمەتی دینەکەت، بۆ پەیامە شیرینەکەت، یاڕەبی خوایە هەموو چاکەکانی دنیا و ئاخیرەت بەسەرمانا داببارێنە، هەموو دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، قبوڵێکی زۆر گەورەمان بدەرێ یا رب العالمین. آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش بورێ و خوا لێمان قبوڵ کە.